بەڵام دیارە تاکو ئێستا ینی ئەو دیتنێش وەکو پێویست نتوانراوە ئیشی لەسەر بکرێ چک ئێمە و کاتێک کە لە پەرلەمان بە یاساکە دەرچوو لیژنەکە پێویست بەوە دەکات کە چەند کەسێکی پسپۆر لەناو لیژنەکە هەبێت لە ڕووی دەرونی لە ڕووی کۆمەڵایەتی چۆن بتوانێت تەعامول لەگەڵ ئەو کەیسانە بکات هەم ژنەکە و هەم پیاوەکە بتوانن کە لە لەو ڕوانەوە وەکو باسم کرد کە چۆن بتوانێت تەعامولیان لەگەڵ بکرێت لە زۆربەی شارەکان لە هەندێک لە شارەکان مەسەلەن لە هەولێر هەیە ئەو لیژنەیە بەڵام لە شارەکانی تر لە زۆربەی شارەکان ئەو لیژنەیە نییە و کەیسەکان یەکسەر لە ڕێگای بەڕێوەبەرەتیەکانی توند و تیژی دەڕوا بۆ دادگا لەوێ یەکلایی دەکرێتەوە زۆر جاریشانی بە بەرژەوەندی ژنەکە یەکلایی ناکرێتەوە بە بەرژەوەندی پیاوەکە کۆتایی بە کەیسەکە دێت کە ئەوە جێگەی داخە بەڕاستی چەند خاڵێکی تر هەیە لە ناو یاساکە کە وەکو ینی نامەوێت زۆر لە کاتتان بگرم لەسەر یاساکە بەڵام پێم باشە کە ینی ئەو کەم و کوریانەی لە ناو یاساکەدا هەیە بزانن چییە بۆ ئەوەی کە ئاگادار بن لەوەی کە یاساکە یاسایەکی باشە بەڵام کەم و کوری لە جێبەجێکردنەکانی هەیە یەکێک لەو خاڵانەی کە لە ناو یاساکەدا هات بوو ئەوەیە کە پۆلیسی هەر پێکاتەیەک لە پۆلیسی ژن پێک بێت